خراپی کوالیتی دربان و برزبونەوەی نرخەکەی قایم قایمەتی سلێمانی ناچار کردووە لیژنەیەکی هاوبەشی 8 کەسی لە نێوان کوالیتی کۆنترۆڵ و بەڕێوەبەرایەتی تەندروستی و ئاسایش و سەندیکاکان پێک بهێنێت بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو بازرگان و خاوەن دەرمانخانانەی کە بێگوێدانە تەندروستی هاوڵاتیان بازرگانی بە دەرمانەوە دەکەن. ئەم لیژنەیە وەکوتمان ناوەکەی لیژنەی هاوبەشی تەندروستییە بەداداچوون بۆ هەموو ئەو مەسەلانەکە کە پەیوەندیان بە لایەنی تەندروستیەوە لە مەسەلەی دەرمانخانە و نۆرینگە و هەموو ئەو بابەتانەی تر و پاڵپشت بە یاسا و بڕیار و ڕێوشوێنە یاساییەکان ئەرکەکانی خۆیان جێبەجێەکەن و یەکێکە بێت لە لیژنە هاوبەشەکانی قایم قامیەت و ڕۆژانە راپۆرت و سەردانەکانیان لە ڕێگەی راپۆرتێکەوە بە ئێمە ئاگاتەوە بە پێی ئەو راپۆرتانە ئێمەش ڕێوشوێنی یاسایی بەرامبەر بە هەموو شوێنانە ئەگرینە بەر کە خوانەخواستە سەرپێچی بکات. لەبارەی هێنانە ناوەی دەرمانی قاچاغ و ساخکردنەوەی بە شێوەیەکی نهێنی لە دەرمانخانەکاندا بەرەوبەری تەندروستی سلێمانی دەڵێت ڕێکاری تون دەگرنە بەر و سزای توندی ئەو کەسانەش دەدەن کە بازرگانی پێوە دەکەن. ئەوە لە کاتێکدایە هاوڵاتیان لە دەرمانی نەخۆشخانە حکومیەکانیش ڕازی نین و نایشارنەوە ئەو هەبوو دەرمانەی دەدرێتە نەخۆشخانە حکومیەکان کوالیتی نزمە و وەک پێویست سوودی لێوەرناگرن. دیارە ئێمە خۆمان مامەڵە لەگەڵ دەرمانی قاچاق بە هیچ شێوەیە ناکەین لە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی هەر دەرمانێک ئەگەر فەحسی کە ئەمسیەی نەبێت و ڕێگە پێدانی نەبێت لەلایەن وەزارەتی تەندروستیەوە بە هیچ شێوەیەک لە نەخۆشخانەکانی خۆمان بەکاری نایەنین و لە شوێنە پرایڤێتەکانیش بڵێن لە کلینیک و لە دەرمانخانەکان هەر لیژنەیەکمان ئەگەر بڕوات دەرمانی بێفەحس و بێ ڕێگە پێدان هەبێ بە دڵنیاییەوە دەستی بەسەر ئەگیرێت و ئیجراعاتی لەگەڵ ئاکرێت ئەم لیژنەیەشمان ڕاست پاردووە کە بچنە بازگەکان بچنە شوێنەکانی کە بۆی میکانیزمی هاتنە ناوەی دەرمان تێبگەن هەتا بتوانین بەتەواوەتی کۆنترۆڵی بکەین و نەیەڵین دەرمانی قاچاق بەکاربێنێت لە ناو هاوڵاتیانەوە. با بڕوای چاودێرانی کەرتی تەندروستی حکومەتی ئەرێم نەیتوانیوە چاودێری کەرتی دەرمان بکات بە هۆی کرانەوەی سنوورەکانیشەوە ساڵانە بە هەزاران تەن دەرمانی قاچاق و کوالیتی نزم لە سنوورەکانەوە دەهێنرێتە ناوەوە و لە شارەکانی هەرێمدا ساغ دەکرێتەوە. هاوکات بە بازرگانیکردنی کەرتی تەندروستیش بە هۆکاری سەرەکی قەیرانی دەرمان و خراپی کوالیتی و گرانی نرخەکەی دەزانن بەو پێی ململانەی بازرگانەکان لەسەر زیادکردنی قازانجا نەک کوالیتی و کەمکردنەوەی نرخی دەرمان. ئیحسان سابر کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.